پاش سالانێک لە ناکۆکی و سردی نێوانیان سەرنجام یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆران ڕێکەوتنێکی سیاسیان واژۆ کردووە. چینە جاجیەکانی دەڤەری گەرمیان لەگەڵ ئەوەدان کە ئەو ڕێکەوتنە لە بەرژەوەندی گەلی کوردستان بێ نەوەک بەرژەوەندی حزبی. نەک پێویستە بەڵکو واجبیشە کە لەسەر هەموو لایەنەکان ڕێکەوت لەسەرەوەی بەڵکو بتوانین لەم قەیرانە دەربازمان بێت. چگو هەموو شتەکان خەفە کراوە. پێمان باشە ڕێکەوتنەکە بۆ بەرژەوەندی کورد بێ، پێشەوەی بە بەرژەوەندی حزبی بێ. جا ئەم ڕێکەوتنانە ئەگەر بێت و لە بەرژەوەندی کورد بێ ئێمە پیرۆزبایان لێ دەکەین. ئەرەوا لەبەرەوەی بۆ بەرژەوەندی کورد و کورد بەحاسێتۆ و هۆڕێک و پێکی و شەڕنێ و ئاژاوانێ و خەرسە لێ نەشێ و بەس بۆ ئەمان. ئەندامێکی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شێوەی کوردستان جەخر دەسەرەوە دەکاتەوە کە حزبی شێوەی کوردستان هەمیشە لەگەڵ ئەوەدا بووە ناکۆکی نێوان لایەنە سیاسیەکان کۆتایی پێبێت، بۆیە لەگەڵ نزیکبوونەوەی گۆڕان و یەکێتیدان بەمەرجێک بەرژەوەندی خەڵکی کوردستان لەبەر چاو بگیرێ لەو ڕێکەوتنەدا. هەر ڕێکەوتنێک لە بەرژەوەندی گشتی ملەتی کوردابی ڕێکەوتنێکی باشە، ئێمە دەستخۆشی لێکەین و پێش و حزبی شیوعی مەوقفی هەروە بووە کە حزبە کوردستانیەکان لە یەک بەرەیەکا بن لە یەک لیستێکا بن بۆی ئێمە بتوانین خزمەتێک بە دۆزی ڕەوای گەلی کورد بکەین. لەبەر ئەوەی پەرش و بڵاوی ناوماڵی کورد خزمەت بە گەلەکەمان ناکەوە، بەڵکوم خزمەت بە دوژمنانی نەتەوەکەمانەکە. بۆیە لێرەوە بڵێن هەر ڕێکەوتنێک بکرێت لە نێوان لایەنە سیاسیەکان ئێمە دەستخۆشی لێک کەین، بەڵام ڕێکەوتنێک نەبێ بۆ دژایەتی بەشێکی تر یاخود پەرتەوازەی ناوماڵی کورد، بەڵکو ئەو بەرەیە ئێمە هیوادارین هەموو حیزبەکانی تیا بەشداری بکەن و بتوان خزمەتی گرنگ بەرنەتەوەکەمان بکەن و بە تایبەتیش لە ئێستەکە کوردستان با بڵێن بە سەد ساڵی سایکس بیکۆتی پەڕێ کە ئێمە ئومێدمان وایە دەوڵەتی سەربەخۆی کوردی دابمەزرێ و مەش بە یەکگرتووی ناوماڵی کورد و یەکلیستی ناوماڵی کورد دەکرێ. بۆیە تاکید دەکەینەوە هەر ڕێکەوتنێک لە هەر بوارێکا بێ خزمەت بە دۆزی ڕەوای گەلی کورد بکە ئێمە وەک حزبی شیوعی کوردستان دەستخۆشی لێکەن و پاڵپشتی یەکەین. بەدرێژای مێژوو هەر کاتێک لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان ناکۆک بووبێتن ئەوە خەڵکی کوردستان باجی ناکۆکیەکانی داوە. هەر بۆیە لە ئێستادا شەقام لەگەڵەوەدایە هەر ڕێکەوتنێک کە دەکرێ بەرژەوەندی خەڵکی تێدا بێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.